پێنجی نیسان 92 ساڵ تێپەڕ دەبێت بەسەر شەڕی نێوان شێخ مەحموود و حکوومەتی عێراق و سوپای ئینگلیز لە گوندی ئەوباریکی ڕۆژهەڵاتی خورماتوو. ئەم شەڕە بە دوایین شەڕی شۆڕژی شێخ مەحمووددا دەنرێت. لە دوای خۆپشاندانەکانی 6 ئەیلولی ساڵی 1930 سلێمانی کە سوپای عێراق ژمارەیەکی زۆری خۆپشاندەری شەهید و بریندار کرد، شێخ مەحموود لەو کاتەدا لە ڕۆژهەڵاتی کوردستان بووە و گەڕاوەتەوە باشووری کوردستان و چالاکیەکانی دەست پێ کردوێتەوە. لە ڕۆژی 6 ئەیلولی 1930 ئەو بۆ حکوومەتی عێراق بەرەنگاری خۆپشاندەران بووە، چونکە خۆپشاندەران ئاویست هەڵبژاردن نەکرێ. لەبەرەوە ئەو بوو سوپای عێراق هێنرا و بەرەنگاری خەڵک بۆ لەو ڕۆژە خەڵکێکی زۆر کوژرا و برینار بوو و بۆی نەبێت بەبێ وەرگرتنی ڕەزامەتەی حکوومەتی عێراق جارێشکە بێتەوە بەم دیوە. ئەم ڕووداوە هەستی نیشتیمانی شێخ مەحموودی جوڵاند و ئەوە بوو بەخۆی و هێزەکەیەوە هاتە ئەم دیو. شێخ مەحموود لەسەر داوای سەرکۆزەکان ڕووی لە گەرمیان کردووە و چۆتە گوندی ئەوباریک و لە 5 چواری 1930 ڕووبەڕووی حکوومەتی عێراق و ئینگلیزەکان بووەتەوە و باهۆی بەکارهێنانی فڕۆکە و نابەرانبەری هێزەکان شێخ مەحموود کشاوەتەوە بۆ ڕۆژهەڵاتی کوردستان. لە ڕاستیدا لە ڕۆژی 5 چواری 1930 شەڕ دەست پێیەکە. ئەم شەڕە من دەتوانم بڵێم شێخ مەحموود بە ئاسانی تایە سەرکەوت ئەگەر هێزی ئاسمانی شاهانەی بەریتانیا نەبووایە کە خۆیان دواتر لە راپۆرتەکانیاندا ئاماژە بۆ دەکەن کە ئەوان ڕۆژانی 5 و 6 و 7 چۆن دوای ئەوی کە شێخ مەحموود لە شەڕەکەشدا دەشتێ و بەرەو پیرانە کشێتەوە، جارێک کاتێتەوە سنگا و قەراخ و لیۆچێتەوە منطقەی هەورامان و خۆی کاتەوە بە دیوی سنووری ئەنانە ئەوان بە بەردەوامی بە دوای شێخ مەحموود بوون. شێخ مەحموود بافشاری ئینگلیزەکان لە 13 پێنجی 1930 خۆی داوە بەدەست حکوومەتی عێراقەوە تا ساڵی 1941 لە بەغداد ماوەتەوە و گەڕاوەتەوە بۆ ناوچەی سیتەک. لە ئاکامی فشاری بریتانیەکان و لە ئاکامی ئەو زەختانەی لی کراوە شێخ مەحموود لە 13 پێنجی 1930 خۆیدا بەدەستەوە و ئیتر لێرەوە ئەتوانین بڵین درامای ژێردەستەی شێخ مەحموود و دوورخستنەوەی یەکەم جار بۆ سەماوە و دوایی بۆ ناسڵێ و دوایی پاش هەوڵێکی زۆر ئەنجام بۆ بەغداد کە شێخ مەحموود تا 1940 لە بەغایە مێنێتەوە و لە سەروبەندی بزوتنەوەی مایسا ئەگەڕێتەوە بۆ ناوچەی سیتەکی با بڵین ئەم سەرەتای شار باژێر. مێژوونووسان و مامۆسانی زانکۆ دەڵێن شەڕی ئاوباریکێکێکە لە داستانەکانی شۆڕشی شێخ مەحموودی نەمر لە دژی ستەم و زۆرداری ئینگلیز و حکوومەتی عێراق کە لەو کاتەدا ئامادە نەبوون دان بە مافەکانی گەلی کووردا بنێن. بڕوا بادین، کورسات نیوز، سلێمانی.